هێشتا دۆسیەی هەڵاتنی زیندانەکانی سلێمانی بەنهێنی ماوەتەوە و تەواوی دەستگا ئەمنیەکان ئامادە نین هیچ زانیاریەک لەو بارەیەوە بدەن. کێنێن لە ڕێگەی بە دۆداچوونێکی ڕۆژنامەوانیدا بە پشتبەستن بە شایەتحاڵەکان لە شوێنی ڕووداوەکە چەند هێنیەکی زیندانیەکان ئاشکرا دەکات. یەکێک لەو کەسانەی زیندانیەکانی بینیوە پاسەوانی کۆمپانیایەک بووە لە بازیان. زیندانە هەڵهاتووەکان دەدەن بەسەریاندا و داوایان لێ دەکەن ڕێگەی کەرکووکیان پێ بڵێن و بە هەر شێوەیەک بێت دەربازیان بکات. بە وتەیە و شاید حاڵە زیندانەکان ژمارەیان 12 کەس بووە کە دواتر هێزانیەکان هەر لەو شوێنەدا نۆیان لێ دەستگیر کردوونەتەوە، بەڵام سێ لە زیندانیەکان هەڵهاتوون و هێشتا دەستگیر نەکراونەتەوە. کێنێن وەک یەکەم کەناڵ دەچێتە ئەو گوندەی کە داعشاڵاتوەکانی تێدا دەستگیر کراوە لەسەر زاری یەکێک لە شایەتحاڵەکان و ڕاستی ڕووداوەکان ئاشکرا دەکات. تامە دوشوانیگەڕێش تەلەفۆنەکەی دەرکردبوو شوێنیان بۆ بدۆزێت، ینی بەخراری خۆی لە منەوە عەرەبی زۆر لێ ئە منتیقە خۆی بازیان 1600 عیلی عەرەبی دیایە. جای درکە لەو وەختا مەشغوڵی تەلەفۆنەکەی بوو چەکەکان لێ سەندەبوو، درکە چەکەیان لێ سەندەبوو، وتبیان ڕێگای کەرکووک لە چووەمان جمبەرەوە ڕێگای کەرکووک. ئتر لە وەختای تر برادرانی یاساش کاگرێبارەوە گەشتنە سەری و چەجیان کردن. کنە و پشکنین بۆ ئەوانەی تر لەلایەن هێزەمنیەکانەوە بەردەوامە بەتایبەت لەو پێدەشت و ناوچە شاخاویانەی کە دەکەونە ناحی بازیان. ڕێگەدار کردەکەوتیان جەماعەتێکی زیاد لە منتیقایە، ئیدر دوایی برادرانی یاسایش بێژێمە گەشتنە سەریان، ئیدر کە چووین تەقریبەن وتیان 12 کەس بوون، نویان جیرا بوون. تە قسەمان لێکردن لەگەڵا کردن لێمان پرسین هیچ نیان و خەڵکی شوێن بە عەرەبی قسەمان لەگەڵا کردن. ئیدر دوایی زانیاریان پێدانتیان لەوێ ئایا 12 کەس بینراوە، سێ کەسیان هەڵاتوەوە ڕایگردووە. ئمڕۆش ئەو سێ کەسە بە دواچوونیان بۆ کرد والحاصل دیارە بە لە منتیقەکانە مارکەچی ئەم عسرەت دەوری سەعات دوو بەدواوە ئەلەم پشتۆ هەندیز بینی بوویان وتە برادران یاسایش بەدوای ناگەڕێ. تەنها ئەو کەسە نییە کە زیندانیەکانیان بینیوە، ژمارەیەکی زۆر لە خەڵکی ئەم گوندە زیندانە هەڵهاتووەکانیان بینیوە. خەڵکی منتیقەکە ئیخباریان لێداون، پێداویستی سەرەکییان پێنە بۆ بڵێ چەک و ئەم شتانە پێداویستەکان جلوبەرگ و کۆڵە پشتیشتیان پێ بووە. کێنێن پەیوەندی کرد بە هەرێک لە پۆلیسی سلێمانی و ئاسایشی سلێمانیەوە، بەڵام ئامادە نەبوون هیچ لێدوان و زانیاریەک لەبارەی ئەو دۆسیەوە ئاشکرا بکەن. هەروەها پەیوەندیمان کرد بە جەلال شێخ کەریم بریکاری وەزارەتی ناوخۆوە. ناوبرا و ڕایگەیاند هیچ لێدوانێک لەسەر ئەو دۆسیە نادات، ئەوەش بە بیانی و دۆخی ئەم نییەوە. ئەگەر چی وا بڵاوکرایەوەکە ئەو زیندانیانە داعشن و لە زیندانی سووسێ هەڵهاتوون، بەڵام هەرزوو وەزارەتی دادی عێراق ڕەتی کردەوە و وتی هیچ زیندانیەک لە سووسێ هەڵناهاتووە. بەپێی بە دۆداچوونێکی کێنێنیش لە ناو فەرمادەی هێزەکانی حەفتای یەکێتی کە دەکەوێتە سەر ڕێگەی سلێمانی تا سوجە گردوخانەیەکەیە کە سەر بە هێزەکانی دژە تیرۆرە و بە سەدان زیندانی لێیە کە هەموویان بە مادەی تیرۆ زیندانین. ئاماژەکان بۆەوە دەچن ئەو زیندانانە لەو زیندانیەوە هەڵهاتبێتن. هەر بەپێی زانیاریەکانی کێنێن ئەو هێزانیش کە ژمارەیەک لەو زیندانیانەی دەستگیر کردوێتەوە هێزەکانی دژە تیرۆر بوون و تەنانەت بۆ دەستگیرکردنەوەشیان دوو هێلیکۆپتەری خۆیان بەکارهێناوە. بڕێڕامێق خێنێن سلێمانی.